تیمی فریا کوتن لە هەرێمی کوردستان و هاتن ئەوان دەریان هێنا سێ خوشکم لەگەڵ دایکم خوشکەکانم قوتابی بوون یەکێکیان لە ناوەندی بوو یەکێکیان لە ئامادی ئەوی دیکەشیان لە زانکۆ بوو دایکیشم ژنی ماڵ بوو کاتێک گوتی زوحا مردووە ئیدی هیچم لەبیر نەما دەمویست بەس هەستمە سەر پێ هەستم دەکرد کێشم یەک تەنە هەموو شتێکم کرد بۆ ئەوەی ژیانێک پێکەوە دروست کەین بەڵام لە یەک چرکەدا هەموو شتێک کۆتایی هات ئانی ئەسڵەن حەتتا ما ڤەڵلی من هەناسەی ژیانم نەما لە عێراق